rapproche d'un moment de vérité avec la Turquie. من پێم وایە ئێمە نزیک دەبین و لە راستی کە پرۆسەی بوونە ئەندامی تورکیا لە یەکێتی ئەوروپا لە هەموو کات زیاتر بابنبەست گەیشتووە و تەنانەت زیاتر هەڵدەسێردرێت. جێی نیگەرانیە. با ڕازگۆ بین. چەند مانگێ کە پرۆسەی پشکردنە بەهای ئەوروپیەکان لەلایەن حکومەتی تورکیاوە خێرا بووە. لەبەرەوە ئەندامێتی بەسانایی بوون بە ئەندامی یانەیەکی سیاسی یان ئابووری نییە، بەڵکو بوون بە ئەندامی کۆمەڵێک بەهای سەرەکیە.